بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لە بێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و بینەری پرۆگرامی سێوی سەوز بن ئەمێوارەیە شێف کۆمەڵێک خواردنی بەتام و هەروەها بەسوود پێشکەشی وی ئازیز و خۆشەویستەکە و دواتریش لەسەر یەکێک لە نەخۆشیە درێژخانە باوەکان کە لە تەواوی جیهانە هەیە گفتوگۆکەین لەگەڵ دکتۆرێکی پسپۆرە ئێستاش پێکەوە چینە لای شێف دیار بزانین بۆم ئێوارەیە خواردن چیمان بۆ ئامادەکە شێف دیار سڵاو لێبێ سڵاو لێبێ بەخێر بێیت کاتەوە باش هەم کاتی تۆ باش تەندروستی و چۆنە ئەحواڵت سەرقاڵی چیت وەڵاهی وا خەریکم ئەو چی تێکەڵە کرد ئەوە کۆمەڵێ دەرمانە باشە تێکەڵم کردووە لە هەموو بەهاراتەکان نەڵێ سڕی مهنەیە چی چیە شێف ئەوە جاوە چی چی با نییە سەرەتا بپرسم زانم بۆ چیتە و چی و چیە گەڵای غارەیە باشە ڕازیانەیە تۆوی کەتانی تایە زەردەچەوەی تایە باشە زیرە سیر ئاڵاتی ڕەش و دارچین با بۆنی کەم زام و بۆنی دارچینیش. کامیان لە هەموان زاڵترە زیرەکە لە هەمووی وایە زاڵترە هێلیشی تایە باشە ئەمانە لێکەی ئەوە بۆ شێف؟ سەر ئەم سنگەیە خۆشەکەین باشە یەکسەری توانی بەکاری بێنی ینی پێویست ناکە بیڵیتەوە بۆ چارێکە نیو سەعات سەعاتێک بۆی تام بگرێ یەکسەر تامەگرێ چی لێکەیە ئەو سنی مریشکە ئەمە ستیکە ستێک دروست بەڵێ. دەکەی باشە لەگەڵ ئەو قەرابیت و بڕۆکلی و قارچک و گێزەر جوان جوان ئەیپیشێنی لەگەڵ. قارچەکە قارچکەکەو نەجنی وابزانم داونەوە بۆ من. زۆر باشە ستێک دروستەکەی ستێکی مریشک دروستەکەی ئەمە شێوازێکی جیهانیە یان شێوازێکی تایبەتی خۆت جیهانی بەس باراتەکان پێم خۆش و خۆم بۆ خۆم تێکەڵم کردو باشە گەر بەهاراتەکان بڵێینەوە شێف گەڵای غارە زەردەچەوە کەمێک خوێ زیرە هێل دارچین بیبەری تون سیری هاڕاو. سیری هاڕاو. ئەمانە هەمووی ڕازیانەش بێگومان یەکێکە لە با بڵێین ئەو دەرمانانەی کە یاخود ئەو پێکهاتانەی کە زۆر باشە ئینجا جنینەکەی چۆنە هی ئەوە بە دڵی خۆتە من پێم خۆشە ئاوا بە بەو شێوازە بە بیجنم باریکی بیجنی بەڵێ شێف مەرجە بڵێین شێوازێکی بڕینی تایبەت هەبێت بۆ سنی مریشکەکە یاخود هەر کەسە و هەرگی بە شێوازێکە بە شێوازێکی کات هەیە ئاوای کات بۆ شێوازێک هەیە بەو شێوازەی کە بەس زۆر بچووکە بەڵێ زۆر بچووکە بەڵام من پێم خۆش بوو یەکجار ئامادە بێت باشە لە تاواکەشە زوو سوورەوەی ڕزگار دەبێت ڕاستە زوو نەجات دەبێت دیارە ئەم خواردنێکی کە لە خواردنە هەر بڵین تایبەتەکان لە زۆرێک لە ڕێستۆرانتەکان ڕێستۆرانتەکانە هەیە بەڵام زۆر کاتێ بە گۆشت و هەندێک کات شێ بە مریشک شێف بڵین لیمۆ ئاوی لیمۆ ئەوە بەکار ناهێنی تۆ بۆی تۆزێ ئاوی لیمۆ بۆ ئامادە کردووە باشە ئەو ئاو لیمۆیە بۆ سنگەکەش و بۆ کولەکەش بەکارێن باشە و ئاوی لیمۆیە چۆن بەکاری هێنی لە کۆتاییە ئێستێک سەر پێوەیەکی بۆ تام بگرێ لە کاتی سوورکردنەوە کێشەی نابێت مریشکەکە تۆزێک نا من تۆزێ ئاوا کێشەی نییە. زۆر باشە لەبەر تامەکەی واروە لەبەر بۆنەکەشی بۆنی بڵێن سنی مریشکەکە ئەمە پێکاتێکی تایبەتی شێف خۆیەتی ئامادەی کردووە بۆ ئەوەی کە خوشی تایەوە پێویست ناکەێتن ڕاستە هەر یەکجاری تر شێف دواتر سووری ئەەکەیتەوە یان دواتر بەڵێ سووریەکەمەوە بەس پێویست ناکە ڕۆنی زۆر تێکی نسبەیەکی زۆر کەم ڕۆنی بۆ بەکارێنی یانی زەیت. زەیتی؟ زەیتون. زەیتون بەکارێنی؟ بەڵێ بەڵێ. دیارە هەموو کاتێک ئەڵێین کە زەیتی زۆر زەیتون دیکە دە نابێ زۆر بەکارێ. گەرم کرێ. وایە. کەواتە هەر کەمێک گەرم بوو ئیتر سنی مریشکەکە کە خۆش کراوە بەڵێ. بۆنەکەی گاتە ئێرەشێ. بۆنی زۆر خۆشە. بۆنی زۆر تایبەتە ئەو گیراوەیە ئەوە ئەو داوەتی منی پێکهاتە. قەینا. زۆر سوپاس بۆ تۆ. دیارە من زۆربەی ئێوارەکان داوەتی تۆم. سوپاس دەکەم. هیچ کاتێکیش بەخوا گلەییم لە خواردنەکەو نیە چونکە هەموویان بەتامن. لە خزمەتام. تەندروست باش بی شێف ئینجا سپاس پێمان دەکەم. بڵێ باشە ئەوە ئێستا دای بنێین یاخود پێویست ناکا ئەو ئێستا تامەش پێ ئەوە پاش پێویست کەمێکی ناکا تر دەست پێکەینەمەوە. باشە بەس بەڕای من ئاساییە گەر داشینەی وەنیە زۆر تۆزێک ئاساییە تام بگرێ بەڵێ بەڵێ زۆر زۆر ئاساییە. زۆر باشە شێف خواردنەکەی ترمان چیە لێرە خواردنەکەی ترمان کولەکەی زەرد دەبینم سوپی کولەکەی زەردە. بە پیاز و باشە بیبەری ڕەشەی کەم لەگەڵ باشە ئەگەر پێویست کا توانی ماجی بەکار بێنی یان خوێ ئاساییە ئاوی وەک گۆشتیشی هەبێ توانی ئا بەکاری بەڵێ بێنی بەڵێ وەنیە ئەی چۆن ئەرێ وەڵا چۆن ئامادەیەکەیت سوپەکە ئەمە یەکەم جارە بێ ڕۆنەکەی بۆ قرچێنی بە پیازەوە باشە پیازەکە سوور کەیتەوە دواتر کولەکەشی بۆ سوورەکەینەوە قەبارەی جنینەکەی چۆنە شێف ئادی پێمان بڵێ یەکێکە لە خواردنە هەرە بەسوودەکان کولەکەی زەرد بە تایبەت من پێش بەرنامە پێم وتی چۆن ئامادەیەکەم ئاخر وەڵا و شێوازی تۆ جوانە باسی کرد وەکو شێف مرەبا بەڵام بڵێن قاشی ناکەم هەر بڵێ قاشی گەورەیەکم ئاوردی ناکەم کەمێک شەکریان بۆ ناگەر. دۆشاوی خورما هەبێت یان دۆشاوی تو هەبێت ئەیکەمە ناو مەنجەڵێکەوە و ئیتر سەری ئەنێمەوە تاوەکو خۆی ئاوی خۆیاتەوە وردە وردە ئەپیشێت. من لەگەڵا لیمۆی دواتر تێکەم. وەکو مرەبا لیمۆی تێکەی. باشە. لە کاتی کوڵاندنە لیمۆی تێکەم. باشە ئەمە هیچ بڵێن بابەتێکی تری لەگەڵا زیاد دەکەی یان بەس خۆیەتی؟ بەس خۆیەتی. کەواتە پیاز پیازی ڕۆنەکە لەگەڵایە ئەکەی؟ لەگەڵ ئاڵەتی ڕەشە. تەواو هەر تۆزە ئەوەنە. خوێی تێکەم و دواتر توانی کەمێک ئاوی لیمۆی تێکەی شتوانی کرێمێکی خۆت هەیە کرێم خاوە وەنیە زۆر بەڵێ خاوە ئەها کرێمێکیش هەیە کرێمی تایبەت بەس بۆ چێشتە توانی لە ناو قاپێکە بە جوانی بیڕازێنیتەوە خۆت دایم بۆ ڕازانە بێگومان ڕاستە ئینجا لێرە کۆمەڵێک شتی تریشە بینم ئەوە زەڵاتەیەکە فاسۆلیای سوورە بینم زەڵاتەیەکە بە ماسیە و فاسولای سوورە زەیتی سەوزە عەفو زەیتون زەیتون باشە زەیت ڕاست دەکە ئینجا چیتر و لەگەڵ لیمۆ تەماتە و کەلەرمی سوور و کاهو بە نەعناوە ئەمە جوان ئەجنرێ و تێکەڵەکرێت زۆر خۆشە تایە باشە لێرە کۆمەڵێک پێکاتی ترە بینم شێف ئەمانەت بۆ چییە؟ ئەوە ئەڤگادۆم هێناوە ئەڤۆگاتۆ تۆزێک ڕازانەوەی بۆ ڕازانەوەمە بە هەمان شێوە ئەوانە هەمی بۆ ڕازانەوە دامناوە. باشە. ئەمڕۆ خواردنەکەمان ئەو سێ جۆرەیە. شێف ماشەڵا خواردنەکانە زۆرن بڵێ چی ترتەوێ لەوە زیاتر وەنیە؟ چیت هەیە بۆ ئامادە ئامادەکەم. ماندوو نەبی ئینجا بزانم سنی مریشکەکە ستێکەکە چۆن ئاماداکەی پێمان ئێستا دەست پێکەینەوە. وەکو وتمان ئەگەر زەیتی زەیتونمان بەکارهێنا نابێت زۆر گەرم بێ باشە اینجا بەڕای من شێف پیاز و ڕۆنی ئەم کولەکەی ئەوش ئاماداکەم سوپەکەش ئامادەکە چکە ئەو کولەکەیە کاتی ئەوێت وەنیە ئەرەوەڵا تۆزێ ئەڵێن کولەکەی زەرد سەختە سەخت بۆ ئامادە بوون ینی زۆری ئەوێ بۆ کوڵانن وەڵا وایە زۆر باشە زەڵاتەکەش ماسیەکە بڵین زەڵاتەکەی باشە ئاگری ناوێ ئاگری ناوێ هەموو ئەجندرێت بە قەباری ئەم شێوازی کە دانراوە بەو شێوازە ئەیانجنم دواتر ئەمڕۆ ئەوەی کە سەیرە بەلامەوە شتێک بە بڵین کەمە لەسەر مێزەکەت بزانم خۆت دەزانی چییە؟ ڕاستێ سێوی سەوز؟ نەوەڵا سێوی سەوز ناشێف بیبەری ئەلوانە ئەزانی وەڵی بیرێ منە بێرم قەینا بە ئەمڕۆ زۆرینەی جیاوازتر کات بێ حەزم بۆ لێیەتی. بینەرەکانمان بڵێین کە خواردن هەندێک زۆربەی کات کات هەیە حەزم ئەتوانین لە ڕاست ڕاستە هەم بۆ ڕازاندنەوەیە و هەم ئەوەی تامێکی خۆشی هەیە و سوودێکی زۆریشی بۆ زۆر. لەشی ئێمە هەیە ئێستا بۆ سوپەکە ئەمە پیازەکەم پیازی تێکرد تێکرد شێف تەقریبەن چەند پیاز باشە بە ڕێژەی دوو پیاز من دوو پیاز بەسە دوو من پیاز دوو بەسە پیازە بەڵام ئەو پیازم بەکارێنمەوە باشە بۆیە زیام کردووە. لە کوێ بەکاری ئەهێنیتەوە؟ تێکەڵی ئەو زەڵاتەیە زەڵاتەکەیەکەی بەڵێ. زۆر چاکە ئینجا چەنێک سوور ببێتەوە پیازەکە ئینجا کولەکەکەی وەڵا تێ بکەی؟ پیازەکە هەر ڕەنگەکەی خۆی بگۆڕێت باشە. تۆزێ بۆنێکی خۆش دەرەکات ئەو کاتە کولەکەش تێکەڵە تێکەم. زۆر باشە کەوایە شێف ئەمڕۆ خواردنەکانمان هەمووی تەندروستە بەڵێ باش بەڵێ. نییە؟ ئینجا لەگەڵ ئەوەشا باس لە یەکێک لە نەخۆشیە درێژخانە باوەکان ئەکەین کە لە تەواوی جیهانا خەڵکانێکی زۆر هەن کە لە ئێستایا چارەسەر وەرەگرن ئەویش نەخۆشی شەکرەیە دیارە هۆکارەکان زۆرن و با بزانین کە ئەم نەخۆشیە تەنها لە کەسانی بەتەمەنا هەیە یاخود لە مناڵان و گەنجانیش ئێستا لە تەواوی جیهانا هۆی ئەم گرفتەوە ناڵێنن با بزانین هۆکارەکان چین و دواتریش بزانین چارەسەرەکان چین و لەگەڵ ئەوەشا تا چەند ئەم نەخۆشیە درێژخایەنە پەیوەندی بە ژیانکردن و هەروەها شێوازی خواردنی ئێمەوە هەیە؟ ئەچینە لای زۆر بەڕێز دکتۆر هەرێم ستار کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی هەناوی دکتۆرا لە نەخۆشیەکانی هەناوی و دڵ و شەکرە و غودە فەرموونە لای من دکتۆر گیان ئەگەر فەرمووتە لای من زۆر سپاست دەکەم فەرموو زۆر بەخێر بێی دکتۆر سڵاوە لێبێ تۆ چۆنی فەرموو بەخێر بێی سەرچاو تەندروستی چۆنە دکتۆر سپاس بۆ خوا لەگەڵ خواردنا بینە چۆنە پێمان باشە. شانسی خۆت ئەمڕۆ سفرەکەی شێف وەکۆڵێن ئەنواع و ئەشکال کوا خواردنی تەندروستی تیایە. دەستی خۆش بێت. خۆت لەگەڵ خواردن دروست کردن بەینت چۆنە باشی؟ باش نیم وەڵا. باش نیت؟ حەزم لێیە بەس لە دروست کردنیا باش باش نیت. نیم نەوەڵا. زۆر باشە دکتۆر دووبارە بەخێر بێی. زۆر سوپاس. مەرجە من شەکر بخۆم شیرینی بخۆم هەر شتێک تامی شیرینی با بە من من بیخۆم و توشی شەکرە ببم یاخود ئەمە بیروڕایەکی جیاوازترە لەوەی کە ئەو کەسانەی کە توشی نەخۆشی شەکرە ئەبن؟ بەڕاستی نەخۆشی شەکرە خۆی تەبعەن هۆکاری دروستبوونی کۆمەڵێک هۆکارە لە سەروو هەموویانەوە حاڵەتی بۆماوەی زۆر گرنگە بۆ هەردوو جۆرە باوەکەی جۆری یەکەم و جۆری دووەم. بەڵام نابێ بیرمان چێت کە شێوازی ژیان و خواردنەکان هۆکارن بۆی کە وابکەن کە نەخۆشیەکە زوو دەربکەوێت یان ئەکرێت ئەگەر شێوازێکی تەندروستمان هەبێت بەدوور بین بۆیە بە دڵنیاییەوە خواردنی شیرینیەکان بەتایبەت لە ڕادەی خۆی زیاتر هۆکارێکی سەرەکیە بۆ دروستبوونی نەخۆشی شەکرە. زۆر باشە زۆر کەس ئاگاداری ئەوە نین کە ئەم نەخۆشیە درێژخانەیان توش بووە و ئەڵێن یاخۆ بڵێم زۆر کەس هەیە کە ئەڵێت تینوومانە یەکسەر ئەچین فەحسێکی شەکرە کەین لەبەرو ئێمە بە بەردەوامی ئاوە خۆینەوە ئەمە یەکێکە لە نیشانەکانی ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە یاخود نیشانەی زۆری تری هەیە کە ئێمە لێی بێ ئاگاین و پێویستەکا کە زانیاریمان لەسەری هەبێ بۆیە گەر هاتوو تووشی ئەم نەخۆشیە بین ئاگادار بین. وەکو نیشانەکان بەڕاستی ئەکرێت بڵێین چەند ئاستێکە بۆ نمونە ئێمە نابێ بیرمان چێ کە نەخۆشە درێژخایەنەکان کامڕۆژ باسی نەخۆشی شەکرە ئەکەین ئەکرێ هیچ نیشانەیەکی زۆر ڕوونی نەبێت بە تایبەت لەو نیشانانەی کە زۆر زۆر باوە مەسەلەی تینوبوون و میزیادکردن ئەم حاڵەتە تەمان ئەم کو نیشانە نیشانێکی زۆرە بەڵام هەندێک کەس هەیە بە سیفەت خۆیان حەزیان زۆر لە ئاوە بۆیە لەم کەسانەیە تا ڕادەیەک دای ئەپۆشێت ڕەنگە درەنگتر دەرکەوێت هەموو کاتێ تەمەن گرنگە ئەگەر هاتوو یەکێ لە نیشانەکە باوەکان وەکو جەنابت باست کرد مەسەلەی تینوبوون و باڵێمی زیادکردن کە لە نیشانە زۆر باوەکانی شەکرەیە زۆر گرنگە لەو کاتانەیا بچین پشکنین بکەین بەڵام ئەکرێت نیشانەی زۆر جیاوازتری هەبێت بۆ نمونە هەندێک کات بێهێزی ڕەنگە تاکە نیشانە بێت دابەزینی کێش تاکە نیشانە بێت ڕەنگە هەندێک کات ئازار و سڕبوون و مێرولەکردنی پێیەکان بە تایبەت لە شەوانە نیشانە بێت ئەکرێت زۆر کات درەنگتر هەستی پێ بکەین، بۆ نموونە ڕەنگە بە برینێکی قاچ هەستی پێ بکرێت یان دروستبوونی کاریگەرییەک لەسەر گورچیلە و چاو. بۆیە زۆر گرنگە کە پشکینەکان لە کاتی خۆیان بکرێت، هەر چاوەڕێی نیشانەکان نەکەین، بەڵام بە دڵنیاییەوە دروستبوونی نیشانەکان پاڵنەرێکی گرنگە کە زووتر بچین بۆ پشکنین. فرسەتە ئەم پرسیارە بکەم لەوانەیە لە خێزانی زۆرینەمانا نەخۆشی شەکرە هەبێت لە هەندێک کەسا ئەبینین کە زۆر بە خێرایی کێشیان داوەبەزێت لە هەندێکی ترا دکتۆر بە پێچەوانەیە سەرەکین کە کێشیان زۆر زۆر زیاد دەکات ئەمە هۆکارەکەی چییە؟ ئەوە ئەکەوێتە سەر بە شێوەیەکی گشتی جۆری شەکرەکە. جۆری شەکرەکە. چونکە لە جۆری یەکەمی شەکرەیە ئێمە لەبەر ئەوەی کە سۆلینمان تا ڕادێکی زۆر نییە یان هەر بە هیچ شێوەیەک نەماوە لەم کەسانەیە کێشدابەزین لە هەرە نیشانە باوەکانە بەڵام لە جۆری دۆمی شەکرەیە کە گرفتەکە لە کارنەکردنی ئینسۆلینەکەیە ئەمان ئەبینین کە تا ڕادەیەک کێشیان زیاترە ئەکرێ بڵێین ئەمان نیشانەی نەخۆشی شەکرەکەیە و ئەشکرێت شێوازێکی هەڵی ژیانیان بێت کە هۆکار بووە بۆ دروستبوونی نەخۆشی شەکرەکە بەڵێ. زۆر باشە ئەکرێ کەسێک شەکرەی هەبێت بەڵام بە دڵی خۆی ئەو خواردنە باوانەی کە ئێمە زۆر کاتی ئەڵێن ئەوانەی کە شەکران هەیە با نەیخۆن بۆ نمونە نانە برنجە زۆر بابەتی تر هەیە کە ئەڵێن با ئاگاداری تەندروستی خۆیان بن بەڵام ئەکرێت ئەو کەسانە بە شێوازێکی بۆ بڵێن ڕێک دەرمانەکانیان بخۆن و بتوانن نان بخۆن شەکر بخۆن برنج بخۆن ینی خۆیان نەگرنەوە سەرەتای هەموو ئەم نەخۆشیانە چارەسەرەکانیان لە پارێزکردنەوە دەست پێ دەکات هەڵبەت پارێزکردن ئێمە زۆر کات تێگەیشتنێکی هەڵە ئەبینین بۆ نمونە هەردوو با بڵێین جۆرەکەیمانێ هەندێک پێی وایە کاتێک کە دەست ئەکات بە دەرمان خواردن ئێتر پێویستی بە پارێزکردن نییە چونکە ئەڵێ من دەرمانە خۆم کە ئەمە تێگەیشتنێکی هەڵەیە بەڕاستی چونکە ئێمە کاتێک کە لە پارێزەوە دەست پێ ئەکەین و هەنگاوی دووەم لەوانەیە پارێزەکە نەتوانێت نەخۆشەکە جێگیر کا ئەچینە سەر بەکارهێنانی دەرمانەکان نابێت هەنگاوی یەکەممان لەبیر چێت چونکە بە تاکیت ئەو کاتە جێگیرکردنی نەخۆشیەکە زۆر زۆر ئەستەم ببێت و تا ڕادەیەکی زۆر دەرمانەکان سوودیان نابێت و با بڵێین لایەکی تریشەوە زۆر کات ئەبینین کە ئەو کەسانی کە پارێز ئەکەن. زیاد لە پێویست یانی ئێمە ئەبینین کە هەیە بۆ لامان تەنانەت ئەو شتانەی ئەو خواردنانەی کە زۆر زۆر بەسوودن ئیشی پێیەتی هەمووی لە خۆی گرتوێتەوە کە ئەمە وەکو ڕووی تەندروستی تەمە لە ڕووی تەندروستیەوە هەڵەیە چونکە پێویستی پێیەتی وەک کاریگەری خراپی لەسەر شەکرەکەی نییە لەلایەکی تریشەوە لە ڕووە دەروونیەکەوە مرۆڤ خاتە حاڵەتێکی تاڕادەیەک قورسەوە کە ژیانکردن بەو شێوازە ئەستەمە درێژە بکێشێت. بۆیە هاوسەنگی زۆر زۆر گرنگە لەوەی کە چ جۆرە خواردنێک ئەتوانین با بڵێین باشتر بیخۆین لە جاران، چ جۆرێک پێویستە تەرک بکرێ، چ جۆرێک پێویستە بە ڕێژەیەکی کەمتر بخورێت. لە چ حاڵەتێکا ئێمە پێویستە سەردانی پزیشک بکەین بۆ ئەوەی کە ئیتر دەرمان وەرگرین؟ ئایا تەنها وەرگرتنی بۆ نمونە ئەو حەبەی کە ئێمە ڕۆژانە ئەبینین ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئەیخۆن ئەمە ئیتر کۆنترۆڵی حاڵەتەکەی ئەوان ئەکات یاخود پێم خۆشە بزانم چ کاتێک ئیتر ئەم کەسە شەکرەکەی لە مەترسیایە و پێویستەکە کە دەرزیش دەرزی بە دەرزی بۆ ئەنسۆلین وەرگێت. بەنسبەت کاتی سەردانی پزیشکەوە زۆر گرنگە ئێمە دوای ئەوەی کە نیشانەیەکمان هەبوو زوو سەردان بکەین بۆ پشکنینێکی ڕێکوپێک و ورد بکەین بۆی کە بزانین ئایا حاڵەتی شەکرەمان تیا دەرکەوتووە یان نا. هەندێک کات پێویستە پێشوەخت پشکنین بکەین بە تایبەت ئەگەر هاتوو حاڵەتی شەکرەکە لە لە ویراسی بێت لە بۆ ماوەی بێت لە خێزانەکەی هەبێت ئەمە پێویستە بە شێوەیەکی ڕێک و پێک ڕەنگە ئێمە زۆر جاڵین لە ماوەی ساڵەکە دوو جار پشکنین بکەین بۆی کە بزانین حاڵەتەکەمان هەیە یان نا چونکە دەرکەوتنی نەخۆشیەکە ڕەنگە گە لە سەرەتاوە بێت شێوازی چارەسەرەکەی جیاواز بێت و دوای ئەوەی کە نەخۆشەکە یەتە لات ڕێژەی شەکرەکەی بۆ ئەکرێت تەبەن هەڵبەت بەپێی تەمەن زۆر گرنگە چونکە ئێمە لە جۆری یەکەمی شەکرەیا زیاتر پشتە بەستین بە بەکارهێنانی دەرزی ئینسۆلین کە ئەمە ڕێگە تەندروستەکەیە و زۆر کاتیش تێگەیشتنێکی هەڵە هەیە بەرامبەر ئینسۆلین بۆ حاڵەتی کە زۆر کات نەخۆشەکان جۆری یەکەمیان هەیە پەنا ئەبەنە بەر خواردنی حەبەکان کە ئەمە جگە لەوەی کە سوودی پێناگەیەنێت ئەبێ ئەوە بزانین کە ئینسۆلین تا ڕادەیەکی زۆر یەکێکە لەو دەرمانانەی کە سەلامەتە لە ڕووی تەندروستیەوە چونکە هاوشێوەی ئینسۆلینی خۆمان دروست ئەکرێت ئەمە یەکێکە لەوە کە تەمەن بۆ نمونە جۆری یەکی شەکرەکە کە ئایا جۆری یەکەمە یا دووەمە بڕیارە ئێمە چی بەکاربێنین ئاستی شەکرەکەش بۆ نمونە ئێمە زۆر کات کە پشکنین بۆ نەخۆشەکە ئەکەین شەکرەی سێ مانگەکەی پێمان ئەڵێت کە لە کوێوە دەست پێ بکەین. ڕەنگە نەخۆشمان هەیە بەس تەنیا پارێزی بۆ دابنێین. ڕەنگە نەخۆشێکی تر پێویست کات جۆرێکی حەبی بۆ دانرێت. ڕەنگە پێویست کات دوو جۆری بۆ دابنرێت. تەبعەن ئەوە ئەکەوێتە سەر پشکنینە سەرەتایەکان و چاودێریکردنی دواتری. لە ساڵانی ڕابردووە دایمەنیان و کسانی کە بەتەمەنن نەخۆشی شەکرە تیایانا دەرەکەوێت زۆر کەم ئەمان 20 دکتۆر گەر گەنجێک یاخود کەسێک مێردمناڵ بێ نەخۆشی شەکرەی هەبێ لەم با بڵێم بارودۆخەی ئێستایا لەم ژیان کردنەی ئێستا و شێوازی ژیان کردنەی ئێستایا بۆ زۆر جار گوێبیستی ئەوە بین مناڵانێکی زۆر گەنجانێکی زۆر مێردمناڵێکی زۆر توشی نەخۆشی شەکرە بوون و کە ئیتر زۆر کات هەیە کە ئەڵێن مەترسی لەسەر ژیانیشیان هەیە هۆکارەکەی تەنها ئەوەیە کە بۆماوەیە یاخود زۆر هۆکاری تر هەیە لەم ڕۆژگارەی ئێستا ئێمە بێ ئاگاین لێ بێ خۆمانی لێ بپارێزین و ئاگادار بین. بە نیسبەت ئەو حاڵەتە کە ئێستا با بڵێین زیاترە ئەکرێت یانی هەنێک نەخۆشی هەیە بە پێی تێپەڕینی کات بڵاو بووبێ و نەمابێ یان پێشتر کەمتر بووبێ و زیادی کردبێت بەڵام چەند خاڵێکی زۆر گرنگ هەیە، بۆ نموونە ئێستا پشکنینەکان زیاترن، بەشێکی زۆر لە نەخۆشیەکان لە ئێستایا لەبەرئەوەی ئێمە ئاسانکاری هەیە بۆ بەدەست گەیشتنی خزمەتە تەندروستیەکان هەتا ڕادەیەکی باشتر هۆشیاری هەیە بۆیە خەڵک زیاتر ئەچێت پشکنینەکان ئەکات ئەمە بە دڵنیایەوە هەموو کات کاریگەری ئەبێ لەسەر ڕێژەی دەرکەوتنەکە لە کاتێکا کە ئەگەر بگەڕێینەوە بۆ 50 ساڵ لەمەو پێش کە ڕەنگە دەست گەیشتن بە نەخۆشخانەیەک زۆر قورس بووبێ و ڕەنگە کۆمەڵێک پشکنین هەر سەر هەر نەبووبێ ئەسڵەن ئێستا ئەو پشکنینانە هەن بۆیە بە دڵنیایەوە ئەوە یەکێ لە هۆکارەکان ئاسانکاری و با بڵێین بەرزبوونی ئاستی هۆشیاری و بەدەست گەیشتنی پشکنینەکانە. یەکێکی تر لە هۆکارە گرنگەکان ئەوەیە کە شێوازی ژیانکردن گۆڕاوە بەڕاستی خەڵکانی سەردەمانێک یانی زیاتر پشتیان بەستووە بە خواردنە خۆماڵیەکان و هەتا هاتوچۆکردن بۆ نمونە زۆربەی لەوانەیە بە پێ بووبێت ئێستا ئەبینین کە بەکارهێنانی با بڵێین سەیارە یان شێوازی ئیشەکان کە ئەبینین زۆر کات ئیشەکان لە ئۆفیسێکا ئەکرێت جوڵەی زۆر زۆر کەم تیایە ڕاستە. و خواردنەکانیش بەڕاستی زۆر گۆڕاوە بۆیە ئەمانە وەکو کۆمەڵێک هۆکار کاریگەریان ئەبێ لەسەر ئەوەی کە ئەم نەخۆشیە لە چاو چەند ساڵی پێشترا زۆرتر ئەبینین و زۆرتر ئەبیستین. بێگومان خواردن پەیوەندیکی ڕاستەوخۆی بە نەخۆشی شەکرەوە هەیە دواتر ئاماژەی پێکەین بەڵام ئێستا مەوێ باسێک لە بەتایبەت وەرزش کردن بکەم تا چەند بەسوودە بۆ ئەوەی کە کەسێک بەدوور بێت لەم نەخۆشیە لەم گرفتە و ئەگەر کەسێکیش توش بوو ئایا وەرزش کردن سوودی ئەبێت بۆی بۆ ئەوەی کە با بڵێین ژیان کردنەکەی ئاسانتر ببێت زۆر کاتێ کۆنترۆڵی حاڵەتەکەی خۆی بکات؟ بە دڵنیایەوە وەرزش کردن یەکێکە لەو هەنگاوە زۆر زۆر گرنگانەی کە ئێمە هەموو کاتێک دووپاتێکەینەوە کە ئەبێت نەخۆشەکە پابەند بێت بە وەرزشکردنەکان ئەویش هەڵبەت هەموو جۆرەکانی وەرزشکردن بە پێی ڕێنمایەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی کە ئەبێت لە هەفتەیەکا نزیکەی 180 دەقە کە ئەتوانین تەوزیعی کەین بەسەر ڕۆژەکانی هەفتەیە ئەمە زۆر زۆر گرنگە چونکە ئەبێتە هۆی ڕاگرتنی یان کەمکردنەوەی کێش و لەناوبردنی چەورەکان کە بە شێوەیەکی ڕاستەوخۆ کاریگەری هەیە لەسەر کاریگەری ئینسۆلینی لەشمان، بۆیە ڕاگرتنی کێش و هێنانە خوارەوەی بۆ ئاستێکی تەندروست یەکێکە لە هەرە هەنگاوە گرنگەکان، زۆر کات ئەبینین کە بە دابەزاندنی کێش ڕەنگە نەخۆشەکە پێویستی بە کەمکردنەوەی چارەسەرەکان و هەندێک کات ئەگاتە مەرحەلەیەک کە تەنها پارێز و وەرزشکردن ئەتوانێت نەخۆشیەکەی ڕابگرێت. باشە لێرەوە پێم خۆشە کۆمەڵێک زانیاری بەیت بە ئەو کەسانەی کە بەتەمەنن و ئێستا با بڵێین دەرمان بەکارێن بۆی کە کۆنترۆڵی حاڵەتەکەیان بکەن چ کاتێک مەترسیدارە با بڵێین کۆمەڵێک زانیاری بەسوود بەی بە کەسانی بەتایبەتیش بەتەمەن کە پێویستیان بەوەیە هەندێک هۆشیاری وەرگرن دەرباری هەم نەخۆشیەکە و هەم خواردن و هەم پارێزکردنیش. نەخۆشی شەکرە باشتر وایە ئێمە وا لێی تێبگەین کە ئەمە حاڵەتێکی باوە لە کۆمەڵگە لە هەموو کۆمەڵگەکانا ناکرێ ئێمە لەگەڵ توشبوون بە نەخۆشیەکە ئیتر تەسلیم ببین واز لە ژیان بێنین واز لە وەرزش کردن بێنین واز لە خواردنەکان بێنین بۆیە هەر ئەو کاتەی کە ئێمە ئەزانین کە توشی ئەم حاڵەتە بووین باشتر وایە کە بە دوای ڕێگا چارە تەندروستەکانە بگەڕێین کاتێک کە کەسێکی بەتەمەن ئەزانێت کە نەخۆشی شەکرەی هەیە سەرەتا پێویستە چاوخشانەوەی بکرێت بە خواردنەکانە ئەکرێت زۆربەی خواردنە باشەکان وەکو خۆی بهێڵرێتەوە تەنها هەندێک خواردن هەیە کە لا ئەبرێ و هەندێکی تریان ئەتوانرێت ڕێژەیەکی مامناوەند بەکاربێنین کە خۆی لە ڕاستیە ئەمە بۆ کەسی بۆ کەسێک کە شەکرەشی نەبێ هەر زەرورە ڕاستە. بۆ ئەوان زۆر زیاترە چونکە یارمەتی ڕاستەوخۆی نەخۆشیەکەیان ئەیا بۆ ئەوەی کە جێگیر بێت بۆیە زۆر ئاسانە کاتێک کە نەخۆشی شەکرەت هەبێت خواردنە خۆشەکان، خواردنە باشەکانیش بخۆیت بەبێ ئەوەی هیچ گرفتێکت بۆ دروست بێت. بەدەر لەمە وەرگرتنی چارەسەریەکانیش لە ئێستایا زۆربەی زۆری ئەو دەرمانانی کە بەکاریان ئەهێنین بەڕاستی ئەگەر بە ڕێژەیەکی با بڵێین تەندروستی با بڵێین ڕێگەیەکی زانستی بەکار بهێنرێت گرفتی تەندروستی بۆ نەخۆشەکە دروست ناکات پێویست ناکات لێی بترسین کاتێک کە ئێمە دەرمان بەکارێنین وەک ئەوەی کە زۆر نەخۆش هەر لە یەکەم ساتەوە ئەزانێت کە ئەم دەرمانانە کێشەی بۆ دروست دەکات چونکە ئێمە لە هاوکێشەیەکاین ئەویش ڕاگرتنی نەخۆشی شەکرە و کەمکردنەوەی زیانەکانی بەراورد بە کاریگەری لاوەکی دەرمانەکان کە ئەم دوو حاڵەتە بەڕاستی زۆر نابەرامبەرن بۆیە هەموو کات خواردنی دەرمانەکان زۆر زۆر گرنگە ئەمەش خاڵێکی زۆر گرنگە بۆ ئەوان و دواتر ئاگاداریکردنی ئەو ئەندامانەی لەش کە ڕەنگە کاریگەری ڕاستەوخۆی شەکرەکەیان هەبێت، بۆ نمونە چاو، کە ئێمە هەموو جارێک بە نەخۆشەکان دەڵێین باشتر وایە ساڵانە لانی کەم جارێک سەردانی پزیشکی چاو بکەن بەبێ ئەوەی پشکنین بکەن بەبێ ئەوەی گرفتیان نەبێت، چونکە گە گەیشتە ئەو حاڵەتەی تۆ هەستی بە گرفت کرد ڕەنگە تۆزێک نەخۆشیەکە چووبێتە پێشەوە، بۆیە پشکنینی ساڵانە. هۆکارە بۆ زوو دەستنیشانکردنی گرفتێک وەکو چاو، وەکو گورچیلە، هەتا وەکو پێیەکان کە ڕێنمایی تایبەت بە خۆی هەیە بۆ ئەوەی بتوانین تەمەنێکی دوور و درێژ لەگەڵ نەخۆشەکەیا بژین بەبێ ئەوەی هیچ کێشەیەکمان بۆ دروست کا. زۆر باشە پاش کەمێکی تریش باس لە پەیوەندی ڕاستەوخۆی خواردن و هەروەها نەخۆشی شەکرە کەین و شێفیش خەریکە خواردنەکانی ئامادە بێ بەڵام ئێستا لەگەڵ بینەرانمان ناوبڕێک وەرەگرین و ئەگەڕێینەوە فەرموون. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێت لەگەڵ دکتۆر هەرێم هاتوونەتە لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ گەیشتووە شێف ماندوو نەبی تۆش ماندوو نەبیت ئەو ڕوو بە هەناردانەی بەڵێ بۆچی ناکرا بڵین ئاوی لیمۆ بێت یان ئاوی لیمۆشی پێوەیە ئاوی لیمۆشی پێوەیە زۆر باشە دکتۆر سڵاو لێبێ دووبارە مێزەکەی شێف چۆنە بینی؟ زۆر زۆر جوانە زۆر زۆر جوانە باشە خواردنەکانیشی زۆر بەتام دیارە هێشتا سوپەکەی ماوێتی بەس ئەمەوێ بزانم ئەو کولەکەی زەرد بوو کردی بە بڵین شۆربا بەڵام لەو سێ خواردنە ئەم سەڵاتەیە و ئەم ستیکە و ئەو شۆربایش کامیان بەسوودن بۆ نەخۆشی شەکرە؟ کولەکەی زەرد. خۆی بە تەئکید کولەکەی زەرد ببورە شێف. ڕاست خۆی مەسەلەی کامیان بەسوودن ئەم خواردنانەی کە ئێستا شەکرەکەیان بەرز لەبەردەستمانە نابێتەوە وەکو خۆمان ئەڵێن. هەموو ئەمانەی کە لەبەردەستمانایە باشە. خواردنی بەسوودن هیچیان زەرەریان بۆ نەخۆشی شەکرە نییە. شەکرە نییە. یانی ئێمە یەک شت هەیە بۆی تێبگەین مەسەلەی پارێزکردن خۆ برسیکردن نییە لە خۆڕا. ڕاستە. هەڵبەت ئەبێت لەو خواردنانەی کە بەسوودن بە نموونە ئەم زەڵاتەی کە لەبەردەستمانە بڕێکی زۆر ماسی تیایە، خەیاری تیایە، زەیتونی تیایە و ستێکەکان برۆکلیە و سوپەکەش ئەمانە هەمویان خواردنی زۆر باشن ئەتوانین وەکو ئەڵێن بەشی تێربوونی خۆمانی بە ئیسراحەت لێ بخۆین بەبێ ئەوەی هیچ گرفتێکمان بۆ دروست بێ ینی مەسلەی پارێزکردن لە شەکرەیە خواردنی با بڵێین خواردنە بەسوودەکانە دوورکەوتنەوە لە خراپەکانە ئیتر ئەوە نییە کە ئێمە لە خۆڕا خۆمان برسی کەین بەس بۆی کە پێمان وابێت کە شتێکی باشمان کایە با زانیاری بین بە بینەرانمان خواردنە خراپەکان بۆ نەخۆشی شەکرە چین کە نابێ بیخۆن؟ خواردنە خراپەکان ڕاستی ئەبێ دەست پێ بکەین لە شەکرەوە لە شەکرەوە شەکر خۆی کە بەکاری ئێمە زۆر کات بۆ مەسەلەی چا ئەمە زۆر زۆر خراپە بەڕاستی لەگەڵ هەر خواردنێک کە بە شەکر دروست ئەکرێت، شیرینیەکان وەکو پاقلاوەیە، برمەیە، نوقڵە، چکلێتە، هەتا ساردیە، شەربەتی دەرەوە کە ئێمە زۆر جار ئەگەر fresh نەبێت، ئەمانە بەڕاستی بە شێوەیەکی با بڵێین زۆر زۆر کاریگەری خراپی هەیە لەسەر شەکرە. هەر نەخورێت یان کەم بخورێت؟ ئەو ئەگەر بکرێت لەوانە دوورکەوینەوە زۆر باشترە، چونکە ئێمە ئەو شەکرەی کە پێویستمانە ئەتوانین لە خواردنی ترەوە دەستمان کەوێت و هەر ئەوەنەش بە کافیە بۆ تەندروستی خۆمان ئەمە بە دەرەجەیە کە باشتر وایە دوور کەوینەوە ئەگەر بینە سەر با بڵێین ئاستی دووەم مەسەلی نانە مەسەلی نان ئەکرێت بەکاری بێنین بەڵام باشتر وایە تەنها لە بەیانیانە نانی گەنم جۆ فەرقی هەیە مانە زۆر کات ئێمە تێگەشتنێک هەیە کە نانی جۆ بە هیچ شێوەیەک پێیان وایە زەرەری نییە نانی گەنم زۆر زۆر خراپە ئەمەش بەڕاستی وانە بەو شێوەیە نانی گەنم و جۆکە ینی ئەکرێت لە ئاستی وزەکەیانە فەرقی هەبێت نانی جۆ تەنها ئەوەیە کە درەنگتر هەزمەکرێت و وزەکی بڵاوە بێتەوە بۆیە باشتر وایە هەر جۆرێکیان بەکارێنین شێوازی ئامادەکردنەکە وابێ کە تەنک و برژاو بێت و بیهێڵینەوە بۆ ژەمێک بۆ نە بەیانیان بتوانین ئەگەر نانەکە بچوک بوو دانەیەک ئەگەر گەورە بوو لەتێ ئەتوانین بخۆین بەڵام لە ژەمەکانی ترا هەوڵ بین تێربوونەکەمان پشت نەبەستێ بە نان بە نان ئەمە بە نسبەت نانیشەوە زۆر کەس ئەڵێ ئەتوانم نان ترکەم پێم وایە ئەمە شتێکی باشترە چونکە ڕێگا ئەیات بۆ ئەوەی کە نسبەتێکی باشتر بۆ نە لە برنج بخۆین کە هەم ئەنی برنج بە تایبەت ئەگەر هاتوو بە بێ ڕۆن دروست بکرێت کێشەی نییە ئەویش ئەکرێت بڵێین تا ڕادەیەکی باش سەلامەتە بەڵام ئەویش بهێڵینەوە بۆ نیسبەتێک بۆ مناڵین دوو کەوگیر ئێمە زۆر جار بڵێن دوو کەوگیر لە برنج ئەتوانی لە ڕۆژەکەیا لە ژەمەکانە بە خۆی بوون لە ژەمی نیوەڕۆیە بەڵام شێوازی نانی پێوە لێنانەکەی ئەوە نەخۆی. چۆن بێت دکتۆر؟ من زۆر جار بە نەخۆش ئەڵێم بە شێوەی پڵاو بیکەی زۆر بە باشە پڵاو. ئەو ئەکید باشترە و دوو کەوگیر نانی پێوە نەخوات ئیتر ئەو کاتە ئەتوانێت شلەکان گۆشتی کوڵاو مریشکی کوڵاو هەرچی لەگەڵا کەواتە ئەو بخوات کەسانەی کێشەی کە نیە. نەخۆشی شەکرەیان هەیە ئەتوانن برنج بخۆن ئاساییە بەڵام بە ئەتوانن. شێوەی پڵاو. ئەوەی کە ئیتر ئێمە تەواوی نیشاستەکەی لێ بچۆڕێنینەوە و برنجەکە ئەتوانن کە بەتاکید بخۆن ئەوەش بەڵام بەو ڕێژەی هەواڵێکی دوو خۆشە بۆ کەوگیر کەسانێک کە نا بە دڵنیایی یانی ئەتوانن بیخۆن نەخۆشی شەکرەیان هەیە. بەڵام دوو کەوگیری ئاسایی باشە نەک دوو وەکو دوو کەوگیر کەوگیر باشە دکتۆر وەنیە؟ چونکە نەخۆشێکم هەبوو چووبوو ڕاستە؟ کەوگیرێکی ئەونەی کڕیبوو نازانم لە کوێ کڕیبووی ئەوی دوو کەوگیر ئەوە ڕێژەیەکی زۆرە بەتاکید. باشە ئینجا ئەمەی پرسیاری بۆ بڵێین شەکرەی کاتی بکەم هەندێک کەس هەیە تووشی ئەبن زۆر جار هەیە دایکانی دووگیان زۆر جار هەیە زۆر کەس ئەڵێ لە خورپەیەکەوە لە هەواڵێکی ناخۆشەوە لە پڕ کەسەکە تووشی شەکرە ئەبێت ئەم حاڵەتە چۆنە و چۆن کەسەکان لێی ڕزگار بن ئایا خۆیان بە ئاسایی تێی ئەپەڕێنن یاخود پێویستە ئەوانیش پزیشک ببینن پێویستەکە کە چارەسەر وەرگرن؟ دروستبوونی هەر گرفتێ بۆ تەندروستی بە تاکید پێویستی بەوەیە کە ڕێنمایی وەربگرین بە نیسبەت حاڵەتی دووگیانیەوە کە دروستبوونی شەکرە یەکێکە لەو نەخۆشیانەی کە بە تایبەت لە لە نیوەی با بڵێین دووگیانەکە بەرەو دواوە کە ئەگەری هەیە ڕێژەی شەکر لە لەشیانە بەرز بێتەوە ئەکرێت ئەم حاڵەتە تەنها کاتی بێ پەیوەندی بە فەترەی دووگیانەکەوە بێ دوایی نەمێنێت واشکرێت بمێنێتەوە نەخۆشمان هەیە کە دوای دووگیانەکەش شەکرەکەی ماوەتەوە بۆیە زۆر گرنگە کە زوو ڕێ ینی زوو لە کاتی خۆیان چونکە ئەمە بە تایبەت لای پزیشکانی ژنان و مناڵبوون ئەم حاڵەتە دیاریکراوە کە لە چ تەمەنێکی دووگیانەکەیە پشکنین بکەن و جۆری پشکینەکان چۆنە بۆ ئەوەی کە هەر کاتێک هەستمان پێکرد چارەسەری پێویست وەربگرین بۆ تەندروستی خۆشمان و مناڵەکە بە دڵنیایی چونکە بەرزبوونی شەکرەکە بەدەر لە گرفتەکانی کە بۆ دایکەکەی دروست ئەکات زۆر کات کێشە بۆ مناڵەکە دروست ئەکات ڕەنگە حاڵەتی لەبار لەبارچوون و مردنی لەناکاویش دروست کا بۆی بۆیە زۆر گرنگە کە زوو پشکنین بکرێت و چارەسەرەکان وەربگیرێت زۆر ئاساییشە عیلاج هەیە بەکاریەت بۆ نمونە ئینسۆلین لە فەترەی حەملا بەکارەهێنین بەبێ هیچ گرفتێکی با بڵێین بۆ باو و زۆر کۆرپەکە گەورەی هەبێت هەبێت بۆ هیچیان ڕاستە. بەڕاستی چونکە ئێمە لەم حاڵەتەیە لە نێوان زەرەری شەکرە و بەکارهێنانی دەرمانێک بە دڵنیایەوە زەرەری شەکرەکە زۆر زۆر زیاترە بۆیە بەکارهێنانی دەرمانەکە سەد جار سوودی زیاترە بە نسبەت ئەوەی کە حاڵەتی سەدمە هەندێک کات هۆکارە بەڕاستی چونکە زۆر کات شۆکێکی گەورە بۆ کەسە دروست دەبێت حاڵەتی فسیۆلۆجی ئەگۆڕێت بەڵام ئەشکرێ بڵێین هەندێک کات مرۆڤ لەو کاتانەی کە گرفتێکی بەسەر یەت زیاتر ئەگەڕێتەوە بۆ سەر خۆی زیاتر بیر لە جەستەی خۆی ئەکاتەوە چونکە ئێمە زۆر کات کە پشکینەکان ئەبینین نەخۆشەکەی بۆ لامان پێی وایە کە لەو سەدمەیەوە کە لەوانەیە چەند ڕۆژ پێش ئەوە دروست بووبێ بەڵام پشکنینەکان پێمان ئەڵێ کە پێشتریش هەیبووە بۆیە بەڵام بەهۆی سەدمەیەوە لەوانەیە دەرکەوتبێ وەنیە؟ بە تاکید بەهۆی ئەوە زیاتر دەرکەوتووە یان بۆی ئەوە توانین بڵێین زیاتر ئێمە بیر لە تەندروستیمان ئەکەینەوە ئەمە حاڵەتێکی ئاسایی با بڵێین سایکۆلۆجیە کە کاتێک کە تۆ کێشەیەکت هەبێ حاڵەتێکی قورسی دەروونیت ئەبێت ڕەنگە هەنێک نیشانە لای تۆ مانایەکی زیاتری هەبێت لە پێشتر چونکە ئەبینین زۆر کات لەو کاتانەیە کەسەکە بە تەنیا ئەمێنێتەوە بیرکردنەوەی زیاتر ئەبێت بۆیە لەو کاتانەیە ڕەنگە ئەوە هۆکار بووێ بۆ ئەوەی کە کەشفی کردبێ بڵێن دۆزی بێتەوە یا هەستی پێ کردبێ وەکرێ پێشتریش هەیبوو بێت. زۆر باشە باس لە سەوزەکان ناکەم چونکە وابزانم هەموویان باشن بۆ ئەوەی ئەوەی باشترین شتەوە نییە بۆ کەسانی کە نەخۆش شەکران هەیە بەڵام با باسێک لە میوەکان بکەم بۆ نەخۆشانی شەکرە کام میوەیە بخۆن و کام میوەیە زیاتر بخۆن چونکە ناڵێن بە هیچ شێوەیە میوە نەخۆن چونکە زۆرینەی پزیشکانی بە تایبەت بواری شەکرە ئاماژە بەوە ئەکەن کە نابێت هەر شەکریش هەر نەخورێ شەکری میوە بە تایبەت وانیە دکتۆر ئەکرێت بە ڕێژەیەکی کەم هەندێک میوە هەیە بخورێ بەڵام هەندێکی تریش وابزانم سوودیان بۆ کەسانی نەخۆشی شەکرە هەیە گەر ئاماژەیەک بەوەش بکەین سوپاست دەکەم. مەسەلەی میوەکان نەخواردنی میوەکان نا من هیچ بە هیچ شێوەیەک ئەمە تەندروست نییە بەس ئەبێ بزانین ئێمە کام جۆرە لێی دوور کەوینەوە کام جۆرە ئەتوانین بە شێوەیەکی تەندروست بیخۆین و بۆی سوودیشی هەبێ بۆمان زۆر کات بەگشتی ئێمە چەند میوێ جیاکەینەوە ئەڵێین ئەم میوانە بۆ نەخۆشی شەکرە باش نییە، بۆ نمونە شووتی، کاڵەک، ترێ، هەنجیر، مۆز، سێوی زەرد و سوور ئەمانە عادەتەن لە بەڕاستی ڕادی ڕێژەی شەکرەکەیان بەرزترە بۆیە باشتر وایە لێیان دوورکەوینەوە. هەندێک کات ئەگەر بزانین نەخۆشەکە زۆر ئیلتیزام ئەکات ئەتوانین پێی بڵێین ئەگەر هاتوو وەکو لای خۆمان ئەڵێ ئەگەر تازە هاتبوو نۆبەرە بوو یا حەزت لێی بوو ئەتوانیت بەشی نەفسی خۆت تاقی کەیتەوە بەڵام هەوڵ بە میوە سەرەکیەکەی تۆ نەبێت زیاتر هەوڵ بە مزرەمەنیەکان سێوی سەوزمان هەیە هەنارمان هەیە گێلاس شلیک و ئەڤۆکادۆ کە دوو میوەن زیاتر بە میوەی شەکرە ناسراون. ئەتوان ئەمانە بخۆن هەڵوژە بخۆن خەیار و چوالە و ڕێواس ئەتوانێت ئەمانە لە بە ڕۆژ تەبعەن نەک بە شەوان لە بەیانیان لە عەسرانە جیایان بکەینەوە وەکو ڕەنگەکان بەیانیان ڕەنگێ بخۆین ئێوار ڕەنگێ بخۆین بگرە پێویستیشن نابێت لیان دوورکەوینەوە. زۆر باشە کەواتە بۆ هیوام کە هەموو لایەک تەندروست باش بن ئێستاش پێم خۆشە کە خواردنەکانی شێف تام کەی دکتۆر بزانین خواردنەکان جا حەزەکەم لە زەڵاتەکەەوە دەست پێ بکەی بزانە چۆنە و منش لەگەڵ تا تامیەکەم هەموو ئێوارێ من داوەتی شێفم بەڵام زام ئەمڕۆ خواردنەکانی جیاوازترەوە نیە شێف چۆن ئەمە زەڵاتەکە بێگومان کاهو وابزانم کاهو باشەوە نیە دکتۆر بۆ نەخۆش زۆر زۆر باشە زۆر باشە کیوی تایە کە هەر زۆر گرنگە پێم وابێ ئەوەی تریشیان فاسۆلیای سوورەوە بەڵێ بەڵێ زەیتونەکەش هەر باشەوە نیە زۆر زۆر ئەمانەی کە لێرە بینین هەمی خواردنی بەسوودە ماسیەکە زۆر زۆر گرنگە بۆ چوری کە تایەتی تەماتەیە کە و خیارە هەمووی بەسوود و زۆر ئاسایی ئەوان تریش هەمووی سەوزان کولەکەکەش وابزانم هەر زۆر باشە بەدڵنیایی دەست خۆش شێف ئەفێتان دواتر تام هەمووی تاقیکەینەوە پاش کەمێکتر بەڵام ئێستا کاتی پرۆگرام تەواو بوو دەست خۆش بێ شێف ماندوو نەبی دکتۆر سپاس بۆ بەڕێزت سپاس بۆ تەواوی زانیاریەکانت بۆ هیوایم کە هەموو لایەک تەندروست باش بن و هیچ کەسێکیش نەخۆشی درێژخایەنی نەبێ. ان شاء اللە سپاس بۆ هیوای تۆ. تەندروستیەکی باش سپاس دەستی بۆ تۆ. ولاکتان بۆ خۆش. ئێوەش. ماندوو نەبن. سێوی سەوزی ئەم ئێوارەیەشمان پێشکەش کردن. تەندروست باش بن، ماڵتان راوەدان بێ و خواتان لەگەڵ بێ.